ئای لە عومری منداڵیەوە عەشقی باڵای نێرگزم ئەگەر ڕۆژێ نەیبینم ماتووغەم بار و کزم بۆ داخوازیم هەناردن چیم هەبوو دۆست و خزم باڵی ئەفسەی نەدامێ تا لەبرم لێ عادزم دوختانیان بۆ هەڵەوەستەم کەسانی نەفز نزم ئەکسە خۆی نیشان نادا وا دەزانی دەیدزم ئەخر من نە پۆڵات و نازەل و ڕامزم نەڕام بۆم نەڤاندامم من ناڕنۆتی مزم ڕاستە گۆرانیان دەڵێم بەڵام بەدڵ عادزم بۆ نەیبراهیم تورشی و من نەمەحسوب قورمزم من نەسمایلی سەردەشتی و نەسەی برایمی سەقزم بەعزێ کەس پێیان وایە سەرسەری و ئەدەب سزم کواوەک منداڵی خەرچی عەشقی تا هۆلێک ززم زەعفەر بەلاشاوە هەم برایە هەم خزم بۆ سەنگەر جومعەیە بۆ دەڵێی ماتوو کزم کاک عەدنان لێرەیە پایەدار بێ ئینشاڵڵا بۆ دەڵێی ماتوو کزم شادی کاک عەدنانی هەم برایە هەم خزم ئایاتم ناتەدی منیش وە خاک بە سەران سرم هەڵدەگرم دەڕۆم بەرەو هەندەران شاری هەولێر جێدێڵم لە داخ بەعزێک برای دەران لە داخی خەڵشی عەسوود لە داخی بوختان کەران بەعزێک برای دەرهەنا لە پیاوی دەرد و بەران شەو و ڕۆژێ بێکارن هەر لە دوای شەڕ و هەران پایدرۆ بەردە لەستا هەموو خەڵکیان لێکتەران خدا بەختی نەدامێ بژیم وەک بەختاوەران پیر بووم پشتم سەماوە لە ناو غەم و کەسەران شادی سەنگەر جومعەی ڕێزی تۆم لە سەرسەران کاک مۆیەت لێرەیە لە ڕیزی کۆڵ نادەران ئاگای لە ئیمادی بێ عەزرەتی پێغەمبەران ئاگای لە عەدنانی بێ عەزرەتی پێغەمبەران ئای زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی بێزارن دڵیان بە هیچ خۆش نییە دڵتەنگ و بریندارن فرمێسک لە چاوم نییە دەڵێ جۆگە و ڕووبارن ئەوەی کە لە دڵمدایە هەزار قسە و پرسیارن هەتا کەی لێم تێناگەن ئەو خەڵکە سەنین کارن هەزار نەعلەت دەوانەی زاڵم و ستەمکارن بەعزێک کەس ڕیابازن بۆ خۆتان ناگادارن لەسەرەوە بێعەیبن لەخوا ترس و دیندارن لە ژێرەوە ژوانینە لە شێوەی سەجی هارن بەڕاستی گەلێک عەیبە هەز ناکە شەرمەزارن ئەوەی لێرە دەیبینم دەرد و بەڵای ڕۆژگارن خەڵکی لە ناوە خۆیان هەر خەریکی کوشتارن دەبێ زۆر باش بزانن هەرچیم دۆست و ناسیارن خوا چاکتان بۆ ناهێنێ چونکە زاڵم و غەدارن سوێن بە دین و ئیمانم هەمووتان خەتابارن کەس جێ لە کەس ڕاناگری خەڵکی هەمووی لاسارن سێ بەشی گەنجی ئەوڕۆ دێو دەڕۆ شەت و خوارن یان محتادی دەرمانین یان خەریکی قومارن یانیش سەریان هەڵدەگرن دەڕۆن لێرە ناچارن ئەو ڕۆژیان ئەو هایە خەڵکی هەمووی غەمبارن هەر یەکە و بە دەردێشی لەو ژیانەی گرفتارن خۆش بە ئاڵی ئەوانەی لە دنیادا هەژارن ئاگایان لە هیچ نییە هێندە سادە و ساکارن لا هەموو شتێ بەدورن لە ناو خەڵکی نادیارن هەزار خۆزگەم بەوانەی وان لە گۆڕ و مەزارن دەبا دنیا بزانێ بەندم دەڵێ ڕگبارن لە مەیدانی هونەردا وەک پیشەشی گڕدارن شعر و کەلیمە و بەندم هەمووی دەڵێ ڕادارن بەباشی لێم تێدەگەن ئەو کەسانەی هۆشیارن کوردی ئێرەوە ئەوڕووپا بۆ بەندی من خومارن بۆ سەنگەر و ڕێبوارێ دەزانم وەفادارن هەزار سڵاو لەوانەی دۆستی مامە بەختیارن زەعفەر بەلاشاوە بەندم دەڵێ ڕگبارن لەگەڵ ئەحمەد سازوانی بۆ من جێی ئیفتیخارن
ئای پڕ بەدڵی خۆم خۆش دەوێ دەردت لە ژیانم شەرمین چەندت لە باڵای جوانم کراسی کوردی ڕەنجین هیچ جوانێکم نەدیتێ و وەک تۆ جوان و خوێن شیرین ناگەن بە جوانی ڕووی تۆ شەو بۆ گوڵی یاسەمین عاشق و خۆشەویستی تۆ لا دڵم بووی تایبرین وا دەکات باڵای تۆ مێسوێن بە ڕەب العالەمین ئەو دنیایم لە بەرچاو دەبتە بەهەشتی بەرین قەت نەبوو تەنیا جارێک هەردووک دڵخۆش و گەش بین دڵخۆش و ئاسوو دەبین سەر بخەینە سەرسەرین وەسیەت دەکەم گەرمردم هەر بۆ خۆت بم دەتەڵخین من بەبێ تۆ ناتوانم شۆخ و شەنجی نازەنین سەبارەت بە چاوی تۆ باوەدان بێ پیرزین دەنێرم کراست بۆ بێ لە پاریس و لە بەرلین ڕێبواری شیش کەباب خۆممان داوە لە کەمین بۆ سەنگەر جومعەیە براینە لە یەک نەبین عەدنان ڕەعیماوە بەندیان بۆ بڵێ چین بەچین کاک موعەیەد لێرەیە پیاوی گران و سەنجین شادی ئیما جافی قەتی نەبینم غەمژین بۆ بەختیار شەیدایە تازە کەتمە سەر بەندان وەک مسەرسەلی سەنجین دووبارە بۆ عەدنانی دەیڵێم کەلیمەی ڕەنجین دووبارە بۆ عەدنانی قەتی نەبینم غەمژین سەبارەت بە عەدنانی سلااو لە کەرکووچی ڕەنجین ئای هەرچی جارێ بیبینێ نامێنێتە شعوری دوێنێ چاوم پێکەوت چەند بە نازڕا دەبووری داوام لێ کرد بۆ ماچێ دەیگۆ دەبێ بمبووری پێم گوداوێ زاندم لە جوانیا بێ قسووری لە بەراو بەژنە دەمرم ڕێکەوەشی بلووری سەرسینگ ساپول و سافەوەشی فەخفوری چەندت لە باڵای جوانم شێ ئەو کراسەی بۆ دووری پێم گوت بەدڵ تۆم دەوێ دەیگۆ سەشێت و شووری قاقای پێکەنینیات وەچی ساز و سەمتوری بێ ئاگایە و نازانێ چۆنە دەردی مەجبوری هێندەم لە خوای داوایە بابم ببتە خەزوری ئەگەر ڕۆژێ نەیبینم هەز دەکەم بە مەغدوری ناوێری بێتە دەرێ لە ترسی داچی و پووری دەڵێم دەستم دەستۆ کە بابەس بێ دەردی دووری دەت بەمە لای کەرکووک و لای دەشتی شعرە زووری ڕێبواری شیش کەباب دەبێ بەندەی ببووری بۆ سەنگەر جومعەیە لا نادەم لە دەستوری لە خۆشیە و عەدنانەی دەلێی دەبە سەمتوری عەدنان ڕەعیماوە لەو کەرکووکەی مەشهوری بۆ مایەت تەهایە دەیڵێم بەبێ قسووری شادی ئیما جافی دەی دوێنم دوور بە دووری سی بەختیار شەیدا دەیڵێ لا نادەم لە دەستوری ئای هاوار و داد و بێداد وا دنیا خراپ بوونەوە لەسەری هیچ و خۆڕایی ئەو خەڵکە تێکبەر بوونەوە عاقیبەتمان باش نابی زۆر بە باشی لێم ڕوونە تۆ سەیری دنیای ئێستا خەڵکی بەرەو چی چوونە ئەس دەکەم هەڵی ڕێژم زیم لە دڵ و دەروونە سێ بەشی گەنجی ئەو ڕۆ نەزان و بێازمونە کامەشتەی پڕ و پوچەن دایمە لە دوای ماندوونە لە چاو گەنجی وڵاتان گەنجی مەدوا کەوتونە تیکتۆک و پۆبژی و سناپ هەمووی دەرد و تاعونە بەعزە کەسێ دەبینم ئەوەندە بێ ئابڕوونە کابرا شەوان لە لایڤی ئیشی بەس شەڕەزوونە هیواشەیە لە تیکتۆک خۆی دەکا بە نمونە بە زۆرێ هەڵدەپەڕی سوندی دەخۆی مەیمونە خودایە هاوار بۆ تۆ بەعزێ کەسەن مەلعونە هەر بەڕواڵەت ئیسلامن دەناگا وروزونە ڕوڕەشی بۆ ئەوانەی زمان لوس و دووڕوونە چیان پێ بڵێ تەرنابن تازە پێڕاتونە ڕێبواری شیش کەباب لا نادەم لەو قانونە بۆ سەنگەر جومعەیە بەندم پێشکەش بەتونە عەدنانی ڕەعیماوەی دەیناسم بازمونە هەرچی کاک عیماد دەیڵێ لا نادەم لەو قانونە شادی کاک موعەیەدی دەزانم لێ هاتوونە
بەدڵ بە خێریان دێنم لە کەرکووچێ هاتوونم ئای من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و شادی گەر تۆ دەبی بە شیرین دەناڵم وەک فەرهادی ماشەڵا مەکربازی شازوانەکەی ئازادی سەد خۆزگەم بەو ڕۆژانەی قەتم ناچێ لە یادی دەستم لە ناو دەستت بوو دەسوینە لای خانزادی پاش سێ ساڵ خۆشەویستی بۆ لێم کەوتێ عینادی ئامازیاخی تۆی نەبێ هیچ شتێ نادادادی وەرە دەستم دەستۆکە ژیان دەڕۆە میعادی لەسەر سینگت دەخەوم وەک دۆشەک و لەبادی ئامازیاخی تۆی نەبی قەت ناگا بە مرادی مەعدەم دوورم لێ دەگری نیشتەی دەما عینادی سنگم خواردە سوار نابم لە بیێمی گەڕادی سیدی فڕەی لێ نادەم لە کوران و ئازادی تا مازیاخی مابێ لەو نادا لە مەوادی عاشا لە سۆمەدرین و لە سیمە و تڕامادی تۆ بای لە هەمویان دەکەم مەی و مەیخانە و نادی وعدێکە و بە خۆمدایە دێمەوە سەر بیلادی شێخێر و خۆشی دیوە لا ژیانی محتادی ڕێبواری شیش کەباب دەیڵم هێوا شوهادی بۆ سەنگەر جومعەیە ئەتۆن ناسێ لە یادی زەعفەر بەلاشاوە بۆ ئاسڵ کامرادی شادی کاک عەدنانی و بەسڵامەتێ ئیمادی موعەیەدم خۆش دەوێ قەتم ناچێ لە یادی بۆ وەختێ شەیدایە هاتی من لە ئازادی هێ من بەرنە شەیرێدا دەیڵم هێوا شوهادی ئەو عەدنانم خۆش دەوێ و قەتم ناچێ لە یادی ئای لە دووری بەژن و باڵات دایمەن مات و پەشێوم دڵدارم خۆشەویستم بە تۆ زڕاوە نێوم وەک مەزنونم لێعاتێوم دایمەن لە شاخ و چێوم خوانەکە بۆ من نەبی تا ماوم خوڕدە پێوم لەسەر سینەت ڕواون شەیدای هەنار و سێوم ئاوەت وارە زوومە لێو بخەیتە سەر لێوم هەتا لێوم سەر نەبێ شەرتە لێوم نەبزێوم ڕێبواری شیش کەباب وانەزانی شەپڕێوم سەنگەر جومعە لێرەیە بانەڵێ ناینی نێوم ئای بە قورعانی زەمبیلێ بە بەردی خانەقایە خۆ من دەست بە زەمبیلێ سەد موریدی تێدایە هەمرید بم بە قوربانتان تێگڕەبووم کەندوعایە خۆ لەبەر پەرچەمی دەمرم وەک ئاوریشمی دوولایە ڕێبواری شیش کەباب هەرچی لە فیرلەندایە عەدنان ڕەئیماوە دۆستەشی مەوەفایە هاتووە بە خێری دێنم بۆ موعەیەد تەهایە شادی ئیمازافی کوردی ڕوکنی دنیایە ئەو چاوانەی ماز دەکەم باندی بەختیار شەیدایە بۆ عەلی دووزیشە سەد بریا لێرە بایە باپیر چاوشین لێرەیە دەڵێی تۆفان و بایە دۆستی کاک زەعفەرین لە یەک نەبن خودایە زەعفەر بەلاشاوە کوردی ڕکنی دنیایە ئەو ماڵی لێ تێک نەچێ هەر دەڵێی ماڵی شایە
ئای مەڕاتەوە بەرەودێ خێڵاتەوە لە کوێستان جامەگەر لەو مشدەیدا ڕۆحدانێم لە سەردەستان خەشاوەرزی مەرزیم کرد لە خەتی ئەفغانستان باع لەسەر تۆ بژیرم لە کۆمیتەی شارستان هەرزانم بە چاوێکت بێوران و باوێنستان وەرە چیژی کوردستان با دەستخەینە نێودەستان هاوڕاز لەگەڵ تەبیعەت دووربین لە ماڵپەرستان ڕێبواری شیش کەباب هیچم نابێ نقوستان شادی کاک عەدنانی دەیڵێم بەبێ ڕاوەستان مؤەید لێرەیە دەیڵێم بەند و هەڵبەستان ئەو عیمادەم خۆش دەوێ بە شوێری ساوی پەستان هەزار سڵاو لە کەرکووک قودسی کوردستان